زمانگرتن یەکێکە لەو گرفتانەی کە لە کاتی ئاخاوتن و قسەکردن دەکرێت تووشی هەر کەسێک بێ. لەم تەوەرەیا باس لەم بابەتە دەکەین بزانێکین لە ڕووی تەندروستیەوە هۆکارەکانی چین، نیشانەکانی چین و دەکرێت چۆن چارەسەر بکرێت بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز فەرهاد محەممەد پسپۆڕی نەخۆشیەکانی گرفتی زمان و ئاخاوتنمان کردو کاک فەرهاد زۆر بەخێر خوا بەخێر بێ یەکەم لەوە دەست پێ بکەین زمانگرتن خۆی چییە؟ ئایا ئەمە نەخۆشیە یاخود گیروگرفتی تەندروستیە؟ ئێوە لە ڕووی تەندروستیەوە چۆن پێناسەیەکەن؟ زمانگرتن یەکێک لە کێشەکانی قسەکردنە، ئێمە کێشەکانی قسەکردن ئەنواع کێشەی قسەکردنمان هەیە کە یەکیان زمانگرتنە و تەقریبەن دەتوانین بڵێین زمانگرتن هەر نەخۆشی نییە تەنیا کێشەیەک لە قسەکردنە. زۆر جار بە هەڵە وا دەزانرێت کە ئەو مناڵانە هەم لەناو خەڵکا هەم لەناو زۆرێک لە مامۆستا و پسپۆڕ و دکتۆرەکانیش وازانن ئەو کەسانە کە زمانگرتنیان هەیە کێشەی تریشیان هەیە بۆ نموونە وازانن تۆزێک کێشەی ژیریان هەیە یا کێشەکیان لە هەنێ حاڵەتترا هەبێ بەڵام لە ڕاستیدا تەنیا کێشەیەک لە زمانگرتنا هەیە کێشەی قسەکردنە واتە یەکێکە لە کێشەکانی قسەکردن کە لە دەربڕینی وشەکان و ڕستەکانە کێشەیان بۆ دروست دەبێ. ئەمە لە بیدایەتا چۆن تووشی ئەمە بووە یانی چ هۆکارێک هەیە کە ئەم کەسە بە تایبەت لە منداڵانە تووش ببێت؟ زمانگرتن تەقریبەن هۆکارەکەی دیاری کراوە ئەو کەسە کە زمانگرتنی پێیە هەر لەو کاتەوە کە لە دایکە بێ زمانگرتنەکەی پێیە بەڵام لە تەمەنی دوو نیو هەتا شەش ساڵە بەهۆی هۆکارێکەوە دەرەکەوێ بەڵام هەر پێیەتی زۆر جاریش دیسان هەر لەسەرم بە هەڵە باس دەکرێت چونکە بە هۆکارێ دەرەکەوێ ئەڵێن زمانکردنەکە بەهۆی ترسەوە مناڵەکە توش بووە لە کاتێکا وا نییە ئەگەر مناڵێ وەکو ئەتوانین بڵێن جینات چۆن هۆکارەکەی جینات یعنی لە ناو جیناتێ ئێمە مەجموعەی جینمان هەیە کەم جینانە بەرپرسن لە کێشەی زمانگرتنە و ئەبنە هۆی دروستبوونی کۆمەڵێک حاڵەت لە مێشکی ئەو مناڵەیە کە ئەمانە بەیەکەوە زمانگرتن دەرەخەن بۆیە توانین بڵێن هۆکارەکەی جیناتە ئەو مناڵە کە لە دایکە بێ پێیەتی بەڵام هەر کە سەرەتای دەستپێکی قسەکردنەکە دەرناکەوێ عادەتەن مناڵەکە قسە ئەکا زۆر جار دایک و باوکان بە ئێمە ئەڵێن کە مناڵەکە هەتا تەمەنی بۆ نمونە دوو ساڵ سێ ساڵ زۆر جوان قسەی کردووە هیچ کێشەیەکی نەبووە قسەکردنی زۆر باش بووە لە پڕ لە تەمەنی دوو نیو هەتا شەش ساڵ لەو ناوەیە بەهۆی هۆکارێکەوە دەرەکەوێ. وەڵا کاک تۆمە تێپەڕ نەبێت زۆر جار باس لەوە کرێ کە لەوانەیە دایکەکە لە کاتی حەملە تووشی سەدمەیە تووشی شتێک بێ یەکێک لەو هۆکارانە پێ ئەچێ ئەمە بێ مە تا چەند ڕێی تێ ئەچێ؟ بۆ زمانگرتن وا نییە یعنی بۆ زمانگرتن بە هیچ شێوەیە هۆکاری سەدمە نییە ناڵێم زۆر جار هەنێ هۆکار باس دەکرێت کە بەڕاستی زانستی نین ئەمانە. بەس باشە کاک دکتۆر هەندێک جار خۆمان بینیومانە منداڵێک کە تووشی ترسێکی زۆرە بێ یان تووشی دڵەڕاوکێ شڵەژانە بێ دوای ئەوە هەست بە زمان گرتنی ئەکەی لە کاتی قسەکردنا ئەی ئەمە چیە ئەمیش هەر ئەوەیە پێشتر خۆی ئەو حاڵتەی هەبووە تەنها بەهۆی وەکو باسم کرد سەیرکەن زمان گرتن کە وتمان ئەو مناڵێکە لە ناو جیناتەکەیە یعنی کاتێ لە دایکە بێ ئەو جینانە زمان گرتن ئەو بەشانەی پێ نەبێ ئەگەر هەزار جارێ تووشی ترس بێ تووشی زمان گرتن نابێ بەڵام ئەگەر مناڵێ پێی بێ هۆکارێک وەکو هۆکارێک دەرخەر دەریەخا چونکە ئەگەر ئەمە نەبێ بۆ نمونە ئێمە هەموو مناڵێ بە مناڵی لانیکەم چەند جار تووشی ترسە بێ وانیە بێگومان. ئەی بۆ هەموو مناڵ تووشی زمانگرتن نابن ئەمە هۆ ئەمە هۆکارگەی ئەوەیە کە ئەو مناڵانە کە بە هۆکاری ترسەکەوە تووشی زمانگرتن دەبن خۆیان زەمینەیەکیان لە پشتەوە هەبووە ئەو زەمینە چیە جیناتەکەیان یعنی ئەم مناڵە بە جیناتەکە خۆی ئەم ئەمەی هەبووە کە بەهۆی ترسێکەوە یا بەهۆی ڕووداوێکەوە دەرەکەوێت. ئەکرێت دایک و باوک یاخود بەخێوکاری مناڵەکە ڕێگر بن لەوەی کە ئەو زمان گرتنە دەربکەوێت لە مناڵەکەیا؟ وەکو ڕێگر بوون لە ڕاستیدا زەحمەتە بڵێن ڕێگر بوون بەڵام هەنێ کار هەیە هەنێ شت دەتوانن بیکەن کە ئەم مناڵە ژینگەیەکی بۆ لەبار کەن کە ژینگەکە زەختی لەسەر نەبێت چونکە من لە زمانگرتن ئەڵێین هۆکارە سەرەکیەکە جیناتە بەڵام ژینگەی مناڵەکە چۆن بێت تەئسیر لەسەرەکە بۆ نمونە ژینگەیەک بێ کە دایک و باوکەکە هەوڵ بن مناڵەکە کەم تووشی ترس بێ ژینگەیەک بێ کە مناڵەکە زۆر لەگەڵی قسە نەکرێ بەڵام وەکو پێشگرتن لە ڕاستیدا شتێکمان نییە ئێمە عادەتەن بڵێین ئەمە و ئەمەکەن کە تووش نەبن چون تووشبوونەکە پەیوەندی بە جیناتەوە هەیە ئەگەر مناڵەکە پێی بێ بە ئەگەری زۆر تووشە بێ ئەگەر پێچی نەبێ تووش نابێ. کاک دکتۆر هەنێک کەس هەن هەر لە تەمەنی گەورەش یانی نەک لە مناڵا کاتێک کە توڕە ئەبێ بۆ نمونە توشی ئەمە ئەبێ ئەمەش هەر وەکو بڵێ ئەمە هەر تایەتی بەڵام لەو کاتانەیە دەرێ بڕێ. ئەتوانین بڵێین ئەوانە چۆن ئێمە زمان گرتن ڕێژەمان هەیە هەمان ڕێژەکە زۆر خەفیفە هەمان زۆر قورسە ئەتوانین بڵێین ئەو کەسانە لەو کەسانە کە خەفیف هەیانە بەڵام لە کاتی توڕەییا زیاترە بێتەوە. یان یان هەیە لە کاتی گۆرانی وتنا هە زۆر جار باس دەکرێ عەیبی نییە بەڵام لە کاتی کە. ئەوە ئەوە بابەتێکی ترە بەعام زمانگرتن بەهۆی هۆکارەکەیە و بەهۆی نیشانەکانیە و لە چەند حاڵەتدا ئەگەر کەسێک زمانگرتن قورسیش هەبێ لەو حاڵتانە زمانگرتنی هەر نییە. کاتێک کەسەکە گۆرانی ئەڵێ، کاتێک قورئان ئەخوێنێ، بە عام کاتێک شتێک بە سەوتەوە ئەخوێنێ. بۆچی؟ چون ئەمە هەڵەگەڕێتەوە بۆ هۆکاری زمانگرتن. هۆکاری زمانگرتن وتمان ئەو جینانە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی ئەوەی کە لە مێشکا ئەو بەشانەی مێشک کە بەرپرسن لە قسەکردنا ئەو هاوئاهەنگییە پێویستە کە لە قسەکردن کەسێک وەکو ئێمە کە زمانگرتنمان نییە ئێمە مێشک ئەو بەشانەی مێشکمان هاوئاهەنگە. ئەو کەسە کە زمانگرتنی هەیە ئەو هاوئاهەنگی لە ناو بەشکان مێشکا کەمە واتە خاویەک تیایە ئێستە لەم خاویە کاتێک تۆ بە خێرایی قسە ئەکەی زەخت لەسەرە بێ ئەو بەشانە مێشک ناتان وەکو پێویست پەیوەندیان هەبێت و بۆیە تووشی گیرە بین ئێستە من خەریکم قورئان ئەخوێنم یا من خەریکم گۆرانی ئەڵێم لە گۆرانی قورئانا نیشانەکەی چیە سەوتی هەیە بە خاویە کاتێ بە خاوی و بە سەوتەوە قسە ئەکەم دەرفەتێک زیاتر ئەدەم بە مێشکم کە دەرفەتێک زیاترم دا بە مێشکم ئەو بەشانە بەیەکەوە بە باشی هاوکاریان ئەبێت و بۆیە کەسەکە تووشی زمانگرتن نابێت. جوانە کاک دکتۆر ئێمە زۆربەی زۆری ئەو کەسانەی کە ئەیان بینین کێشەی زمانگرتنیان هەیە عادەتەن لە پیتێکە یاخود لە سەرەتای بەکارهێنانی وشەکانیانە زمانگرتنیان هەیە ئەمە هۆکارەکەی گەڕێتەوە بۆچی؟ ئەمە تەقریبەن لە هەموو کەسانە کە زمانگرتنیان هەیە ئەم حاڵەتە هەیە بۆچی؟ چۆن کاتێک دەستەکەن بە قسەکردن لە دەستپێکەکە عادەتەن کێشەیان زۆرترە ئەمەچە هەڵەگەڕێتەوە دیسان بۆ کۆمەڵێک هۆکار چۆن ئێمە لە زمانگرتنا چەند دانە نیشانەمان هەیە یەکی لە نیشانەکان پێڵێن block یا گیرکردن لەم گیرکردنا کەسەکە لە کاتی دەستپێکردنیا لە چەند شوێنە تووشی گیرە بێ بۆ نمونە هەنێ جار لە قوڕگایەتی لە قوڕگیا تووشی وەستانێک کە بێ ئەم وەستان و گیرە ماسولکەکانی بەریەکەکەون یان لە نێو لەسەر لێوەکانی بۆ نمونە لە پێتی وەکو مێە ئەم ماسولکەکانە بەریەکەون کاتێ ماسولکان بەریەکەون ئەم بەریەکەوتنە نەرم نییە توندە کە لەسەر یەک توند دەبن لە سەرەتاکە کە ترسێک و زەختێکیان هەیە کە قسە بکەن ئەمە بەریەکەکەون و کێشەیان بۆ دروست دەکەن. کاک دکتۆر خۆی زۆر جار باس لەوە کرێ کە بۆ ماوەی وە خۆت ئاماژەشە پێکرد ئەمە تا چەند ئەوە ینی زۆر جا بینیومانە ینی کەسێک هەیە کە باوکی وا بوو ینی مناڵەکەشی دوای گۆزراوەتە بۆ مناڵەکەی ئەمەیان چۆن چۆنی بۆ ماوەی لە بەشی بۆ ماوەیش زۆر تەسیری هەروا کە باسمان کرد وتمان زۆربەی زمانگرتن جیناتە کە جینات بوو یعنی بۆ ماوەیە یعنی بۆ نمونە هەس هەشمانە بۆ نمونە ئێمە هەمانە مناڵێک کە کە پرسیاریان لێکەین بۆ لامان ئەبینین لە خێزانیانە باوک و دایکی نەیان بوو ڕاستە. بەڵام لە زۆربەی حاڵەتەکانا ئێمە ئەبینین کە لە ناو خێزانەکانیانە باوکی باپیری خاڵی مامی هەیان بووە کە ئەمەوەمان بۆ دەرەخا کە بەشێکی گرنگی زمانگرتن بۆ ماوەی و جینات. تەنها لە کاتی ئاخاوتنایە کە لە مناڵی و هەستی پێ ئەکرێ یانی نیشانەی دەرەکەوێ یان شتی دیکەی هەیە هەر بێ قسە بکات یانی ئەوەیە؟ بەڵێ زمانگرتن بەس قسەکردنە و هەر لە مناڵیەوە دەرەکەوێ، دەرکەوتنەکەشی وەک وتم جاری وا هەیە مناڵێ لە سێ ساڵیەوە تووشە بێ، جاری وایە مناڵێ لە چوار ساڵی لە پێنج ساڵی، بەڵام عادەتەن زۆربەی زۆریان لە تەمەنی دوو هەتا شەش ساڵ دەرەکەوێ. یانی پێش دوو ئەگەری زۆر کەمە چونکە پێش دوو مناڵەکە قسەکردن هەروا فێر نەبووە، بەڵام و دوای شەش ساڵیش زۆر کەمە. ڕێژەیەکەی لە ڕەگەزی نێرا یان مێ زیاتر بێت؟ بەڵێ عادەتەن ڕێژەکەی لە ڕەگەزی نێرا زیاترە و سێ بۆ یەک یان چوار بۆ یەک لە ڕەگەزی مێ زیاترە و ئەو کەسانە کە ڕەگەزی مێ چون بە مناڵی ئەگەری چاکبوونەوەیان زیاترە یانی لە تەمەنی کەمترا زیاتر چاکەبن هەتا نێرەکە. زۆر باشە کاک دکتۆر ئەوە بپرسم چ شتێک وا ئەکا کە ئەم زمان گرتنە بێتە هۆی کاریگەری لەسەر کەسایەتی و کەسێک تووشی ئەم کێشە و گرفتە بۆ یاخود ئەم کەسە بەهۆی ئەم کێشەیەوە ئەکرێت تووشی چ گۆڕانکاریەک بێت لە ناو خەڵکا جیاوازی بۆ دروست بکا؟ ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە یانی ئێمە خودی زمان گرتنەکە وتمان ئەوە ئاوا چۆن دروستە بێ ئەمە زمان گرتنەکەیە بەڵام بابەتێکی گرنگ کە ئەمە خانەوادە و کۆمەڵگا و مامۆستا و ئەمانە ئەتوان زۆر دەوریان هەبێت لەسەری ئەوەیە کە چۆن لەگەڵ ئەم کەسەیا ئێستا چە مناڵ چە گەورەساڵ مامەڵەکەن بۆ چونکە مامەڵەی کەسانی نزیک لەو کەسە وەکو خێزانی خۆی وەکو مامۆستای یا وەکو ئەو کەسانە کە پەیوەندیان هەیە لەگەڵیا تەئسیری لەسەرگات تەئسیرەکە چییە مناڵەکان کە لە سەرەتاوە تووشی زمانگرتنە بن بەس زمانگرتنەکەی زۆر حاڵەتی تریان نییە یانی زمانگرتنێک و مناڵەکە چون تەمەنی کەمە زۆر تێناگا لە حاڵەتەکەی خۆی کێشەی نییە بەڵام کاتێک وردە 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 تەمەنی ئەڕواتە سەرەوە و کاتێک لەلایەن خانەوادەیەو لەلایەن دەوروبەریەو زۆر جار لەلایەن مامۆستایەو ڕەفتارێکی خراپی بەرامبەر ئەکرێ ئەم مناڵە هەنێ حاڵەتی تیا دروست ئەبێ وەکو حاڵەتی دەروونی و ئەم حاڵەتە دەروونیانە. ترسی تیا دروست ئەبێ، دڵەڕاوکێ تیا دروست ئەبێ، دڵڕاوکێ کۆمەڵایەتی تیا دروست ئەبێ، وا لەم مناڵە ئەکا کە ئیتر وردە وردە گۆشەگیر ئەبێ، حەز ناکا بەشداری بکا، بۆ؟ چون ئەزانێ زمان ئەیگرێ، ئەترسێ گاڵتەی پێ بکەن، ئەترسێ زۆر جار لە لایەن دایک و باوکەکەوە لێی توڕە ئەبن، بەداخەوە چونکە نازانن لە مناڵەکە توڕە بن تۆ بۆ وا قسە ئەکەی، مناڵەکە چونکە لە دەستی خۆی نیە، ئیرادی نیە چی بکا، ئەمنەی تر خەفەت ئەخوات و حاڵەتێکی قورستر ئەبێ. ئەم ڕەفتارە ناتەندروستانە ئەبنە هۆی ئەوە کە ئەم حاڵەتە دەروونیانە لە مناڵا دروست بێ، کەمتر لە ناو کۆمەڵگا بەشداری کا، کەمتر لە ناو پەیوەندیە قسەکردنا بەشداری کا، کۆمەڵایەتیەکانی لاواز ئەبێ. پەیوەندی کۆمەڵایەتی لاواز ئەبێ. لە ناو قوتابخانە و مەکتەبا زۆر جار مناڵەکان چون ئەزانن گیرەکەن، زمانیان قسە ناکەن، زۆر جار بەشداری ناکەن و دیسان بەداخەوە زۆر جار مامۆستاکان، بەشێک لە مامۆستاکان ئەزیەتی مناڵەکانان بە زۆر بەشداریان پێکەن مناڵەکە دەرەجەکانی کەم ئەبێتەوە لە کاتێکا مناڵە کێشەی زیرەکی و خوێندنی نییە هەمووی لەبەرە. ئەو خاڵە زۆر گرنگە یانی ئەوەی کە کێشەی زمانی هەیە کێشەی زیرەکی نییە کەمێک لەسەرەوە زانیاری زیاترمان بیتێ کاک تۆ بەتایبەت بۆ دایک و باوکان ترسیان نەبێ لەسەرەوەی کە مادەم مناڵەکەیان زمانی ئەیگرێ ئیتر لە مێشک و لە زیرەکیشا کێشە و گرفتی هەیە. لەسەر ئەم حاڵەتانە چونکە لە ڕووی زانستیەوە تۆزێ زانیاری کەمە لەناو کۆمەڵگایا زۆری قسەی هەڵە لەسەری هەیە یەکێک لەو قسە هەڵانە ئەمەیە کە ئەو مناڵانە کە زمانگرتنیان هەیە کێشەی زیرەکیشیان هەیە لە کاتێکا ئەمە بە تەواوی ڕەتکراوەتەوە لە ڕووی زانستی و هیچی وامان نییە و لە ڕووی زیرەکیەوە هیچ فەرقێکیان لەگەڵ کەسێکی ئاساییان نییە و بۆ ئێمە ئەگەر نموونە بێنینەوە زۆر نموونەمان هەیە کە کەسەیلی زۆر سەرکەوتوو بەناوبانگ لە هەموو جیهانا زمانگرتنیان هەبووە و هەیانە بۆ نموونە جۆو بایدن سەرۆککۆماری ئەمریکا بە مناڵی زمانگرتنی هەبووە زۆرێک ئەکتەر و زۆرێک زانستمەند و بیرمەند هەیان بووە زۆرێک کەسەیلێکە کە نوخبە بوون. ئەمە پێمان ئەڵێ کە دڵنیا بن کە کێشەی زیرەکیان نییە و پێویست ناکا خەفەتی لەسەر خۆن و زۆر جار ئەوەی کە دەرەجەکانیان کەمەوێتەوە لە مەکتەبا هۆکارەی ئەوەیە کە بۆ نموونە مامۆستاکە پرسیار لە مناڵەکە ئەکا مناڵەکە دەرسەکەی ئەزانێ خوێندیوێتی ناتوانێ دەری ببڕێ ئەو کاتە مامۆستاکە ئەڵێ کاتە ئەمە دەرەجەی مامەڵەی کەم هەڵەی بوو. دەوروبەرەکەیەتی وای لێکا کە وابزانین کەمێک لە ئاستی زیرەکیەکەی دابەزیوە. ڕێنمای چیە بۆ ئەوەی کە هەم خێزان هەم قوتابخانە ینی بە شێوازێکی جوانتر مامەڵە لەگەڵ ئەم جۆرە کەسانەیە بکەن کە بە دڵنیاییەوە مامەڵەی جوان و سەبرگرتن لەگەڵیانە دەبێتە بایسی ئەوەی کە وردە وردە لەوانەیە کەم بێتەوە ئەو زمانگرتنە. بۆ زمانگرتن دوو خاڵ زۆر زۆر گرنگە. یەکەم، چۆنیەتی مامەڵەکردنە لەگەڵ ئەو کەسانە کە زمانگرتنیان هەیە، ئێستا چ کەسەکە مناڵ بێت چ گەورەساڵ بێ و زۆر گرنگە کە ئێمە زانیاری زانستی زۆر بەڵاو بکەینەوە کە خێزانەکان و مامۆستا و دکتۆر و تەنانەت هەموو کۆمەڵگا کاتێک کەسێکیان بین چۆن مامەڵەی لەگەڵاکەن و بەشی دووم چارەسەری ئەم حاڵەتانەیە لەم دوو بابەتە زۆر گرنگە کە ئێمە زیاتر کۆمەڵگا تێبگەینین لە بابەتی یەکەما کە ئەبێتە چۆنێتی مامەڵەکردن چەند دانە خاڵ هەیە کە زۆر زۆر گرنگە ئەبێ هەم خێزانەکان هەم کەسانێک کە لە نزیکی ئەو کەسان و بە تایبەت مامۆستاکان ئەمانە لەبەرچاو بگرن یەکەم ئەوەیە کە کاتێک کەسێک هەیە لە خێزانمانا کە زمانگرتنی هەیە ئەبێ بە شێوازێ مامەڵەی لەگەڵا بکەین کە یەکەم بە هیچ شێوەیەک ئەو کەسە توڕەی لێ توڕە نەبین بۆ چون ئەو شتە لە دەستی خۆیان نیە ئۆکەی پەس نابێ لێ توڕە بین کە بۆ زمان تێگرێ دووهەم نابێ بە هیچ شێوەیەک کاتێک قسەکە کەسەکە تووشی زمانگیرانە بێ قسەکەی پێ ببڕین هەڵەیە کە زۆر جار ڕووەیە ئەوەیە کە بۆ نمونە تۆ زمانگرتن و هەیە قسە بۆ منەکەی کە گیرەکەی لەپڕ قسەکەت پێ بڕم ئەمە زۆر ئەبێتە هۆی ئەوە کە ئەو کەسە پێ ناخۆش بێ. ڕاست. حاڵەتی سێیەم ئەوەیە کە نابێ قسەکەی بۆ تەواو کەیت. زۆر جار ئەوە دایک و ئەوە زۆر باوکەکان هەیە وایە. لە لای منەوە ئەڵێن ئەڵێن بۆ قسەکەی بۆ تەواو کەن ئەڵێ ئەمەوێ یارمەتی بەم. ئەمە یارمەتی نییە. قسە بۆ مناڵەکە تەواو کەی زۆر مناڵەکە پێ ناخۆشە. ئەبێ بهێڵی کە زمانگرتنی هەیە بە زمانگرتنەکەی و هەتا کۆتایی قسەکەی کە. حاڵەتی تر کە گرنگە ئەوەیە زۆر جار ئەمە دایکەکان زۆر ئەمە ئەکەن کە مناڵەکەیان تووشی زمانگرتن نەبێ سەیریەکەن لەپڕ سەیری ئەو لاکەن سەیری مناڵەکە ناکەم ئەڵێن بۆ واکەن ئەڵێن با مناڵەکەم خەفەت نەخوا مناڵەکە بەمە زۆر خەفەت ئەخوا بۆیە کاتێک کە مناڵەکە زمانی گرتی ئەبێ سەیری ناوچاوی کەین هەتا کۆتایی قسەکەی بۆی کە بزانێ ئێمە گوێی بۆ ئەگرین بۆی کە بزانێ ئێمە بە بۆنەی زمانگرتنەکەی ئیهمالی ناکەین. جوانە. خاڵێکی تر کە زۆر گرنگە ئەوەیە کە بە هیچ شێوەیەک، عادەتەن لە کۆمەڵگای خۆمانا بەداخەوە ئەمە زۆرە، لەسەر زمان گرتنەکە نەسیحەت و قسە بۆ مناڵەکە نەکەین چونکە هیچ تەئسیرێکی نیە. زۆربەی جار دایک و باوکان ئەڵێ وەڵا من لێت توڕە نابم بەڵام قسەی بۆ ئەکەم. ئەڵێم چۆن قسە ئەکەی؟ ئەڵێم پەلە مەکە، هەناسەیە بکێشە پێشەوە قسە ئەکەی، لەسەرخۆ قسەکە، ئەمانە هیچ تەئسیرێکیان بۆ مناڵە نیە. بۆ؟ چونۆگە ئەو مناڵە لە دەستی خۆیایە هەر زمانی نەیگیرێ. گرفتێکی تەندروستییە نەک. گرفتێکی تەندروستییە کە لە مێشکایەتیە مناڵە لە قسەکردنیا بۆی دروست ئەبێ و زۆر گرنگە کە ئێمە بەم شێوازە لەگەڵا مامەڵە بکەین. بەشێ تر لە مامەڵەکە زۆر زۆر گرنگە لە بابەتی. ڕەوزە و لە مەکتەبە لە قوتابخانەکان مامۆستاکان ئەبێ چەند دانە خاڵ لەبەر چاو بگرن یەکەم ئەبێ خانەوادەکان مامۆستاکان ئاگادار کەنەوە کە مناڵە زمانگرتنی هەیە هەنێ ئاسانکاری بۆ بکا لە مەکتەب بۆ نمونە زۆر پێویست ناکا مناڵەکە هەڵسێنێت و پرسیاری لێکا کە جواب باتەوە بە قسە بۆ چونکە مناڵەکە ئازیەتە بێ زۆر پێویست ناکا تاقیکردنەوەکانی با بە نووسین بێ مناڵەکە چۆنە مناڵێن بە نووسین عیبیان نییە بەس کە قسەکەن کێشیان هەیە لە ناو پۆلا ئاگای لێ بێ زۆر پرسیاری لێ نەکەن زۆر جار من ئەو مناڵانە کە قسەم بۆکەن ئەڵێن یەکێ لە گەورەترین سترێسەکانمانەوەی ئەو کاتە کە ناومانە خوێندنەوە دەست بەرزەکەنەوە بڵێن من لێم ئەڵێ ئەو قسەمانە بۆ نایە یان زۆر جار سترێسی گەورە بۆیان ئەوەیە کە کاک ئەڵێن ناوت چییە؟ کە ئەڵێن ناوت چییە بۆ نمونە ئەڵێ ناوی خۆی بڵێ گیرەکات لە ناوەکەی خۆیان. ڕاستە. بۆیە مامۆستاکان ئەتوانن لەم بەشەیا ئاگایان لە مناڵەکان هەبێ ئاسانکاریان بۆ بکەن کە ئەو زەختە کە لەسەر مناڵەکەی لە مەکتەب کەم بێتەوە کە زەخت کەم بێتەوە ڕێژەی زمانگرتنەکەش کەمە بێتەوە ئەو کاتە مناڵەکە لە مەکتەب هەستێکی مورتاحتری بۆ پەیا بێ ئەتوانێ باشتر خوێندنەکانی. کاک دکتۆر فەرهاد ڕێژەی ئەگەری چارەسەربوونی ئەم گرفتە تا چەندێکە؟ ئەکرێ بە پێی تێپەڕبوونی کات یاخود بە بە بەکارهێنانی جۆرە ڕاهێنانێک ئەم گرفتە چارەسەر ببێ؟ یەکێ لە هەڵە گەورەکان تر کە ئێمە بە ڕۆژانە گوێمان لێ بێ ئەوەیە کە ئەڵێن ئەم مناڵە لێگەڕێن خۆی چاکە بێتەوە. لە ڕاستیدا ئەگەر خۆی چاک بوایەتەوە ئێمە ئەم هەموو کەسە گەورە ساڵمانە نەدەدی کە زمانگرتنیان هەیە. هەموو ئەمانە لە مناڵیەوە دەستیان پێکردووە. ڕێژەیەکی کەم لەو کەسانە کە بە مناڵی تووشی زمانگرتنە بن بۆ خۆیان چاکەبنەوە. بەڵام ئەمە ڕێژەیەکی کەمن و عادەتەن ئەو ڕێژەن کە حاڵەتەکەیان خەفیفە لەنێو بنەماڵەیان کەسی تریان نەبووە و کۆمەڵی فاکتەری تر کە بێت هۆی ئەوە کەم کەسە خۆی چاک بێتەوە بەڵام خۆ هەموویان وا نابن بۆیە گرنگە کە ئەو کەسانە کە تووشی زمانگرتنە بن لە زووترین کاتا سەردانی پسپۆڕی نەخۆشەکە ئاخاوتن و زمان بکەن. هەر ئەوەی کە دایک و باوک هەستی پێکرد خێرا خێرا بۆچی بزەبت بۆچی چونکە هەرچەنێ لە تەمەنی کەمەوە دەست پێ بکەن چارەسەریەکان ئاسانتر و باشترە ئێستا مناڵ ئەگەر بێت بۆ لای ئێمە مناڵەکە تەمەنی چوار ساڵ بێ زۆر ئاسانتر چارەسەر بێ هەتا تەمەنی حەوت ساڵ بێ حەوت ساڵەکە لە دە ساڵەکەس باشترە دە ساڵەکە لە 20 ساڵەکە باشترە ئەمە بەو واتا نیە کە کەسی 20 ساڵە چارەسەر نابێ کەسی 20 ساڵە چارەسەرە بێ چارەسەرێکی تۆزێ زەحمەتتر و تۆزێ ماوەی زیاتری پێ ڕێگاکانی چارەسەریەکەی چین؟ تاکە ڕێگەیەکە لە ئێستا لە هەموو عالەما لە ڕووی زانستیەو بێت بۆ زمانگرتن ئەوەیە کە لە ڕێگەی پسپۆڕێکی نەخۆشیەکانی ئاخاوتن و زمانە و پرۆگرامێکی چارەسەریان بۆ دابنرێت. ئەم پرۆگرامە چارەسەریە زۆرن بۆ نمونە ئێمە بۆ مناڵان سەرو سەد دانە پرۆگرامان هەیە کە ئەمە بەپێ تەمەنی مناڵەکە بەپێ حاڵەتەکەی بەپێ خێزانەکەی دانەی لەم پرۆگرامەی بۆ هەڵەبژێرین و لەگەریا چارەسەری بۆ کەین لە گەورەساڵە بە هەمان شێوە بۆیە ئەمە پرۆگرامێکی تایبەتیە یعنی ئەوە نییە بڵێن وەڵا مناڵەکە بەشت ئەمە بکات چاکە بێتەوە زۆر جار دیسان لەسەر ئەمە ئێمە هەنێ زانیاری هەڵە هەیە دێن لامانەوە ئەڵێن بۆ نمونە ئەڵێن مناڵەکە زمانی گرێت چونکە پەتی ژێر زمانی کورتە ئەگەر پەتەکە ژێر زمان ببڕن چاکە بێتەوە بەڕاستی ئەمە هیچ پەیوەندیەکی نییە یان ئەڵێن مناڵەکە ئەگەر هێلکەی کۆتر بخوا چاکە بێتەوە بەڕاستی هیچ پەیوەندیەکی ئەمە نییە زۆر بیستوومە یان ئەڵێن بەڵێ. مناڵەکە چوزانم شتی زۆر سەیر ئەڵێن ئەمە هیچیان چارەسەر نین چارەسەرێکە زانستی بێ و لە ڕووی زانستیەوە دروست بێت تەنیا ئەم چارەسەرەیە کە بێ بکرێ یان زۆر جار ئەبینین هەنێک دەرمان بۆیان بەکار هێنرێ کە زۆر کاریگەری لەسەریان نییە چونکە حاڵەتەکە حاڵێک نییە کە بە دەرمان چارەسەر بکرێ. دەرمان خراپ نییە بۆ ئەم جۆرە گرفتە؟ خراپ یەعنی چۆن یانی خراپی؟ مەسەلەن کاریگەری لاوەکی لەسەر تەندروستی ئەو کەسە جێ نا ناهێڵێ؟ عادەتەن دەرمان خراپ نییە بەڵام لە بابەتی دەرمانا زۆرتر بۆ کەسانە کە گەورە ساڵن هەنێ جار وەک وتمان کەسی گەورەساڵ لایەنی دەروونی کێشەی بۆ دروست ئەبێ ڕاستە. هەنێ جار ئەگەر ئەو کەسە لایەنە دەروونیەکەی کێشەکەی قورس بێ یانی ئیتر حاڵەتی دەروونی زۆر قورسی بۆ دروست کردبێ ئەکرێ لەلایەن پزیشکێکی دەروونیەوە دەرمانیان بۆ بەکار بهێنرێ هەنێ حاڵەتەکەیان باشتر بێتەوە بەڵام ئەمە زمانگرتنەکە چارەسەر ناکا چونکە وتمان زمانگرن لە ئەساسا خۆ کێشەیەکی دەروونی نییە کێشەیەکە کە لە بەشانەی مێشکا هی قسەکردن دەرمانەکە توانێت تۆزێ حاڵەت دەروونیەکەیان باش کا بۆیە تۆزێ زمانگرتنەکەیان کەم بێتەوە بەڵام چارەسەری ناکا. کاک دکتۆر ئەو ئاماژەت بەو پرۆگرامانە کرد کە بۆ چارەسەر دائەنرێت ئەم پرۆگرامانە پێویستە لە ماڵەوە بێت بۆ تا چەند گرنگە ئێوە گەر پرۆگرامێکی بۆ دانێن زۆر زۆر پێوی پابەند بێ و خێزانەکەی هاوکار بێ لەوەی کە بەردەوام ئەم پرۆگرامەی کە بۆی دانراوە جێبەجێ بکرێ. بەپێ تەمەنی مناڵەکان نەگۆڕێ بۆ ئەو بۆ ئەوانەی کە مناڵن و تەمەنیان کەمە تەئکید خاڵێکی گرنگ ئەوەیە کە خێزانەکە هاوکارمان بێت بۆچی؟ چونکە ئەم پرۆگرامە پێویستی بە هەنێ تەمرین و دووبارە بوون هەیە بۆ مناڵە ئێستا ئەگەر مناڵێ بێ بۆ لای من تەمەنی پێنج ساڵ بێ خۆ لەوە تێناگا بۆ تەمرین ئەبێ دایک و باوکی هاوکاری من بن من پرۆگرامەکە هەفت جەلسە جەلسە فێری دایک و باوکەکە ئەکەم ئەڵێم ئەمە من لەبەرچاوی ئەوە کردم بڕۆن لە ماڵەوە لەگەڵیا بیکەن و هەنێ شت فێریان ئەکەم کە دایک و باوکە هەفتانە بۆم بێنەوە بزانم چیان کردووە ئەو کاتە بەپێ ئەوە پێشکەوتنی مناڵەکە بینین لە کەسی گەورە ساڵە کەس کەسە گەورە ساڵگە فێری خۆیەکەن بۆیە ئەبێ ئەو کەسە گەورە ساڵە خۆی هاوکارمان بێ لەسەر چی لەسەر ئەو پرۆگرامە کە فێریەکەن و زۆر زۆر دروستە تەئکید هاوکاری خێزان یان لە کەسی گەورە ساڵە خودە کەسەکە بۆ ئێمە زۆر گرنگە. کاک دکتۆر هەیە کە بە تەواتی بنبڕ بووبێت چارەسەر بووبێت 100%؟ بەڵێ. یانی بەو پرۆگرامە ناکرێ؟ بەڵێ بەڵێ بەتایبەت لەوانەی کە تەمەنیان مناڵترە ئەوەی تر زۆر بە ئاسانی ئەکرێ. پێشتر وا بیرمە کردەوە کە لەوانەیە چارەسەری نەبێ ڕاستی. ئاخر ئەوە چ هۆک زۆر کەس وا بیرەکەنەوە چونکە ئەم ئیختساسەی ئێمە لێرە هەر نەبوو یانێ ئیختساسی نەخۆشیەکانی ئاخاوتن و زمان لە زانکۆکان ئێرەیان نییە چونکە نییە عادەتەن ئەو کەسانە کە زمانگرتنیان کەمترین هەبووە زانیاریشیان هەیە کەم لەسەری. هەم زانیاری کەمە هەم سەردانی شوێنی هەڵەیان کردووە زۆر بۆ ڕاستە. نموونە کەسەکە زمانگرتنی هەبووە چونکە ئەم ئیختساسە نەبوو چوون بۆ شوێنێکی تر ئێستا ئەو شوێنە کەسەکە چارەسەر نەبووە ئیتر وتیان کورە چارەسەر نابێ زۆر جار کەسەکە یە بۆ لام ئەڵێ من چەند شوێنم کردووە چارەسەر نەبووە ئیتر گەیشتووم بۆ قەناعەتە کە چارەسەر نابێ. کاک دکتۆر پرسیارێک ئەگەر ئەم کێشەیە فەرامۆش بکرێت و ئیهمال بکرێت چ لەلایەن کەسەکە خۆیەوە بێ یان دایک و باوکیەوە بێ ئەگەری هەیە سەربکێشێ بۆ ئەوەی کە ئەو کەسە بە تەواوەتی نەتوانێ قسە بکا؟ نا نا وا نییە ئەوە نییە کە بڵێ بە تەواوەتی قسە نەکات ئیلا تەنیا ئەوەیە کە قسەکردنەکەی چاک نابێتەوە ئینجا ئەوەی کە زیاتر پەیوەندی بەوە هەیە کە چەنێ ئەم حاڵەتە ڕێژەکەی قورسە چۆن ئێمە ڕێژەمان هەیە جاری وا هەیە کەسەکە هەر ناڕوا بۆ چارەسەری چارەسەریش نابێ بەڵام ڕێژەکەی زۆر قورس نییە و هەتا کۆتایی تەمەنی قسە ژیان ئەکات و کێشەی نابێ بەڵام هەر زمانگرتنی ئەبێ. یانی ئەو ترسە نییە. ئەو ترسە نییە نا زیاتر ئەم حاڵەتە پەیوەندی بە هەنێ جار لایەنی دەروونیەوە هەیە لایەن دەروونی یانی چۆن بۆ نمونە دوو کەس لەبەرچاو بگرن هەردووکیان زمانگرتنیان هەیە بە یەک ڕێژە کەسێکیان ئەزانێ زمانگرتنی هەیە بەڵام زۆر گوێ نایەتێ ئەڵێ دەی چی بکەم ئیتر قەدەری خوایە و زمانگرتنم هەیە و ژیانی خۆمەکەم ئەم کەسە کە زۆر گوێ نایەتێ زمانکردنەکەی ئەمەنە زۆر نابێت کە ژیانی ناخۆش کە بەڵام کەسی ترمان هەیە من دێم بۆ لامان ئەنواع کەسی ترمان هەیە زۆر پێ ناخۆشە یعنی بەردەوام خەفەتی لەسەرخوا من بۆ وام من بۆ ناتوان قسەکەم بەردەوام بەردەوام ئەم حاڵەتە دەرونیانە زمانگرتنەکەی قورسترەکاتەوە یعنی وای لێکە کە بەشداری نەکا بەڵام من کەسم لا بووە کەسی گەورە ساڵ بووە زمانگرتنی هەبووە قورسیش بووە گوێ نایەتێ هەر بۆی گرنگ نەبووە ئەمە کە بۆی گرنگ نەبووە خودی ئەمە ئەبێتە هۆی ئەوە کە ئەو کەسە زمانکردنەکەی کەمترەو بێتەوە چون وەک بڵێی ئیهمال ئەکات و ژیانی خۆی ئەکات. کەواتە دەروونێکی بەهێز کاریگەری لەسەر زوو چاکبوون و گۆڕانکاری هەیە لەم. بزەبت. زۆر باشە کاک دکتۆر لە کۆتاییا چیت هەیە بۆ ئەو کەسانەی کە خۆیان ئەم حاڵەتەیان هەیە بۆ ئەوەی خۆیان ڕووبەڕووی ببنەوە هەوڵی چارەسەرکردنی بەن بۆ دەوروبەر و خێزانەکەی نا بۆ خۆیان؟ ئەو کەسانە کە زمانگرتنیان هەیە ئەبێت چەند شت لەبەر چاو بگرن یەکەم ئەوەی کە چارەسەرە بن دووهەم ئەوەی کە هەوڵبەن بە شێوازێکی زانستی لە ڕێگەی کەسێکی پسپۆڕەوە چارەسەری وەربگرن و سێهەم ئەوەی کە ئەمە بزانن کە چارەسەری ئەم حاڵەتە زۆر ئاسان نییە چارەسەرەکەی ئەوە نییە کە بڕۆن بۆ لای دکتۆرێ دەرمانێکیان پێ بە یا عەمەلیاتێکیان کە چارەسەرەکەی هەوڵدانە ڕاهێنان ڕاهێنان ئەگەر لە خۆیانە ئەمە ڕاببینن کە هەوڵبەن و بۆ و حازر بن بۆ ئەم چارەسەریانە کاتدان و هەوڵبەن دڵنیا بن چاکەبنەوە. بۆیە هەوڵدان و ماندووبوون و کاتدانان چارەسەریەکە و بەدوای ئەوە نەبن کە لە هەر شوێنێکا چارەسەریەکی خێرایان بۆ بدۆزرێتەوە چون ئیلا کاتیان بەفیڕۆیەن و ئەزیەتی خۆیان دەدەن چارەسەری خێرامان نییە چارەسەریەکە پێئەچێ و پێچوونەکە پێویستی بە هەوڵدانی ئەو کەسە خۆی هەیە. یاخوا دەست خۆش بێ بەڕێز فەرهاد محەمەد پسپۆڕی نەخۆشیەکانی گرفتی زمان و ئاخاوتن یاخوا بەخێر بێی. زۆر بەخێر بێن سوپاس بۆ زانیارەکان. زۆر بەخێر بێن.